ئەگەری ئەوە هەیە کەیسێکی دیکەی یاسایی داوایەکی دیکەی یاسایی دژی دۆناڵد ترامپ بکرێتەوە لەبەرەوەی هەڕەشەی کوشتنی لە ئەندامێکی کۆنگرێس کردووە لە ئەمریکا. پێش چەند ڕۆژێک بە دیاریکراوی لە ڕۆژی چوارشەممەی ڕابردوو لە 30 ئۆکتۆبەر لەگەڵ هاوکارەکانم لێرە لە واشنگتن بەشداریمان کرد لە سیمینارێک لەوێ لیسچینی ئەندامی پێشووی کۆنگرێسی ئەمریکا هەروەها کچی بەناوبانگترین جێگری سەرۆکی ئەمریکا دیکچینی لە سیمینارەکە کۆمەڵی قسە و باسی کردوە لەوێ لە زانکۆی جۆرج واشنگتن سیمینارەکە بەڕێوەچوو هێرشی توندی کرد لەسەر دۆناڵد ترامپ لەسەر قسەکانی لەسەر کەمپینەکانی. ئێوە دەزانن کە لیسچینی خۆی کۆماریە، بەڵام ئێستا لە داخی دۆناڵد ترامپ و ئەو ناکۆکیانەی کە لە نێوانیانە پشتگیری کامەلا هاریس دەکات بۆ بوون بە سەرۆکی ئەمریکا. ئەمە وای کردووە ئەم قسانەی یعنی دۆناڵد ترامپ لە ویلایەتی ئاریزۆنا قسەکانی لیسچینی زۆر یعنی کاری تێکرد بوو بۆیە وەڵامی دایەوە بە توندی هێرشی کرد لەسەر لیسچینی وتی ئەمە لە هەڵۆ توندڕەوەکانی شەڕە بێنن لێرە نۆچێکی ڕوبەڕوو بکەنەوە بەرامبەر دابنێن و تەقی لێ بکەم زانم شعوری چۆن دەبێەوە باسی لەوە کرد ئەمانە حەزیان لە شەڕە خۆیان لە واشنگتن لە باڵەخانەی گرانبەها دانیشتین و 10,000 سەرباز دەنێرنە بەرەکانی جەنگ. ئەمە وەکو ڕەخنەیەک و شەڕانگێزی ڕوبەڕووی لیسچینی کردەوە. ئەم قسانەی دۆناڵد ترامپ لە ئاریزۆنا وای کرد داواکاری گشتی ویلایەتەکە بێنە سەر خەت و لێکۆڵینەوە لە قسەکانی بکەن ئەگەر ئەوەی لێ بخوێنرێتەوە کە وەکو هەڕەشەی کوشتن لەم کۆنگراسمانەی پێشووی ئەمریکای کردووە ئەوە کەیسی یاسایی بۆ دەکەنەوە داوای یاسایی لەسەر تۆمار دەکەن. هەرم قسانەی دۆناڵد ترامپ وای کرد کە کامەلا هاریس وەڵامی بداتەوە و پشتگیری خۆی بۆ لیسچینی دەرببڕێت. کامەلا وتی ئەم زمانە توندەی دۆناڵد ترامپ شایانی ئەوە نییە ببێتە سەرۆکی ئەمریکا ئەگەر بەم شێوازە قسە بکات. لێرە هێشتا چەند کاتێکی کەمی ماوە چەند ڕۆژێکی کەمی ماوە بۆ هەڵبژاردنەکان ڕۆژی دووشەممە هەم کامەلا و هەم ترامپ دوا قسەی خۆیان دەکەن بەڵام دوجار بڕیار لە لای خەڵک دەبێت لە ڕۆژی سێشەممە و یەکلای دەکەنەوە کێ دەبێتە سەرۆک. ترامپ لە ڕۆژی دووشەمە لە ویلایەتی میشیگان دەبێت هەروەها کامەلا لە پەنسیلڤانیا دەبێت. ئەم دوو ویلایەتە لەو دوو ویلایەتە خۆڵەمێشیانن کە دەکرێت ڕۆڵێکی گەورەیان هەبێت لە یەکلاکردنەوەی دیاریکردنی سەرۆکی داهاتووی ئەمریکا.